نیاپیمانان لگوندی حمایری خواروی کرکوک گرزشی کشندن لطیروستانی داعش وشند کاتیک ویستیان لسنگرکانی برگری و شرف نزیک ببنوا فرماندکانی پیشمرگ لسنوراش کران کرد لسعاد یانزو نیوی شوی را بردو تا سعاد یکی برا بیانی امرو شری دستوی خا بردوان بو دوازار بشکستی تیروستان کتایی هتو تیروستانیش دوای خویان جماره کلاچان جهشتو تۆمارکردنی سەرکەوتن لە دوای سەرکەوتن و شکستپێنانی بەردەوامی تیرۆستانی داعش بووە بەڕەمزی پێشمەرگا هەر کاتێکیش پەلاماری سەنگەرەکانیاندا بێت پێشمەرگا سینگی بووە بە قەڵغان و باڵاشی پیرەمەگرون لە شەوی ڕابردوودا تیرۆریستان جارێکی دیکە ویستیان هێزی خۆیان بە پێشمەرگە تاقیب بکەنەوە و لە سەنگەرەکانی بەرگری نزیک ببنەوە بەڵام لە بەرامبەر ورە و خۆڕاگری جیان فیدایانی کوردستان خۆیان پێڕانە گیراو شکستێکی دیکەش چووە سەر مێژووە پیسەکەیان لە سعاد یانزەونی و کە ئەوان هێرشیانێنا هێزەکانی داعش بۆ سەر سەنگەرەکانی ئێمە لە حومەیرا پشت دەخوا ئێمەش هەموو فەرماندە و پێشمەرگانی یەکەی 16 هێزەکانی هەفتالیان هاتینە دەست و تیان مانشکان چەندین جا هێرشیان هێناوە لە سەرەکە تیان مانشکانەوە تا سعاد یەک و چارەک بەردەوام بوو پشت بەخوا سەرکەوتن و چەندین جەنازە و ئەوەشیان لێ بە جێما و برینداریشیان هەبووە بە گوێرەی معلوماتەکان ناوچەی حمێرە شەڕ دەستی پێکرد بۆ یەک چارە کەم تەقریبەن 3 سەعات خایان چەندین کەلاکیان بە جێما باوکاری هەموو پێشمەرگەکانی حمێرە و بە هاوان و بە دۆشکە و بە بکێسی هاتنە پێشەوە دوسێجار هاتنە پێشە لیان مادا ئەتر ورەی پێشمەکە زۆر بەرز و با سەرپەرشتی زابتەکان و ئاملیواکانمان و جێگلیواکەمان و لەخوا بەزیار ورەی پێشمەکە زۆر بەرز بوو فەرماندا مەیدانیەکانی پێشمەرگەشت لە گوندی حومێرەی گەورە داستانەکەی شەوی ڕابردوو دەگێڕنەوە کە وێڕای فشارێکی زۆری تیرۆریستان بەڵام توانرا هێرشەکەیان تێک بشکێنرێت و کەلاکی چەندین تیرۆریستیش بکەوێتە بەردەستیان لێماندان تا سعادێک و چارەك بەرپەرچ ماندان و دوو کەلاکیشان جێماوە بە پێزانێت کە پێم ئاگەشتۆ چەند کەلاکیشی تریشانێ و لە خۆیان بردوانێتەوە ئێمە بڵێن بە فەرماندەکەی فەوجەکان مامەعبە فەرماندەی فەوجی دووکە لە 3-4 کۆڵەوە هێرشێکی زۆریان هێناوە سەرمان بۆ جارێک و بۆ دوو بۆ سێ هەموو هێرشەکانیانمان شکان و خەڵکی کەرکووکیش دڵنیا ئەکەینەوە خەڵکی دەوروبەری کەرکووک هەتا هێزی پێشمەرگە مابێ ناتوانن یەک بست بێنە خاکی کوردستانەوە وەک پیشەی هەمیشەییان تیرۆریستانی داعش ئەم شەویش ویستیان زەفەر بە هێزەکانی پێشمەرگەی کوردستان بەرن لە گوندی حومێرا بەڵام بەورەکانی هێزی پێشمەرگەی کوردستان جارێکی دیکە بەرپرچی پەلامارەکەیاندایەوە و دوای نزیکەی 3 سەعات ڕووبەڕووبوونەوە توانیان پەلامارەکەی تیرۆستانی داعش تێک بشکێنن و چەندین کەلاکیشیان لێ بەجێ بهێڵن دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک گوندی حومێرەی گەورە